سەدان پەنابەری عێراقی و دەیان پەنابەری هەرێمی کوردستان لە دارستانەکانی بیلاڕوسیادا گیریان خواردووە و مەترسی جددی لە سەر ژیانیان دروست بووە. بەپێی چەند گرتە ڤیدیۆییەکە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو کراوەتەوە، دەیان کۆچبەر دەبینرێن کە لە نێو دارستانەکانی بیلاڕوسیادا گیریان خواردووە و لە تاو برسێتی و تینوێتی و سەرما هێزیان تێدا نەماوە. لەو گرتە ڤیدیۆییەدا کە دەست پەیام کەوتوون، یەکێک لە کۆچبەرەکان باس لە دۆخی سەخت و مەترسیداریان دەکات و داوا لە لایەنە پەیوەندیدارە حکومییەکان و ڕێکخراوەکان دەکات بە هانایانەوە بچن. کاکە ژیان داوا لە حکومەتی هەرێم ئەکەین کە بێ بە هانای دەنگمانەوە ئێمەی سەقنە لە بلیاروسیاین بەڕاستی مامەڵەیان زۆر خراپە زۆر خراپە بەرامبەرمان ئەوە سێرم خەڵکاکەن ئەوەی سەقنە دوانزە ڕۆژە نەنامان خۆرو نە ئەمان خۆر هیچیان پێ نادەن هەر وەکو دوژمنێک مامەڵەمان لەگەڵا ئەکەن بەڕاستی ئەمە حاڵ نییە تا لە حکومەتی هەرێم کە بێ بەهانامانەوە ئەم خەڵکەی برسیە هەمووی ئەمرێ لە برسا داڵێ لە زەمانان کە بێ بەهانامانەوە ئەوەش ئاوەکەی کە دەماندنێ هەمووی ئاوی هەمووی ئاوی بەڕاستی حاڵی لێرانە ئیشمان پێ دەکەن شەوان ئەلێ راخێنم عەرزە تەڕە بە خۆتان سێری کەن بەڕاستی حاڵ نیە سێم خەڵکەکەن هەمووی ئەوە تا لێرەیە هەمووی زیاتر لە 300 کورد دەبێت. هاوکات ئاری جەلال سەرۆکی دەزگای لوتکە بۆ کاروباری پەنابەران لە ڕاگەیەندراوێکدا ڕێگای بیلاڕوسیای بە ڕێگەیەکی مەترسیدار بۆ گەیشتن بە ئەوروپا ناوبرد و داوای لە هاوڵاتیان کرد خۆیان لە گرتنەبەری ئەو ڕێگایە بپارێزن. لە ڕاگەیەندراوەکەیدا سەرۆکی دەزگای لوتکە بۆ کاروباری پەنابەران ڕایگەیاندووە، بەکارهێنانی خاکی بیلاڕوسیا بۆ گەیشتن بە وڵاتانی ئەوروپا لەو پەڕی مەترسیدایە، بەهۆی ساردبوونی کەشوهەواشەوە هێندەی دیکە مەترسیەکە زیاد بووە. بە وتەی ئاری جەلال سەدان خێزانی کورد و عەرەب لە سنوورەکانی بیلاڕوسیا و پۆڵندا گیریان خواردووە و بێ نان و ئاو ماونەتەوە، سەرەڕای گیانلەدەستدانی چەندین کەسیش بەهۆی نەبوونی نان و ئاو و سەرما و نەخۆشییەوە. دەزگای لوتکە ئاشکرای کردووە، لەگەڵ وەزارەتی کۆچ و کۆچبەران، وەزارەتی دەرەوە و دەسەڵاتی فڕۆکەوانی عێراق لە هەوڵی گەڕاندنەوەی ئەو هاوڵاتیانەدان کە لەو دارستانانەی بیلاڕوسیا گیریان خواردووە. ماوەی دوو مانگە شەپۆلێکی بەرفراوانی کۆچ لە هەرێمی کوردستانەوە دەستی پێکردووە و دەیان کەس لە ڕێگەی وەرگرتنی ڤیزای بیلاڕوسیا خۆیان گەیاندووەتە ئەو وڵاتە و دواتر بە قاچاغ هەوڵی پەڕینەوە بۆ پۆڵندا و لەوێشەوە بۆ وڵاتانی ئەوروپا و بەتایبەتیش بەریتانیا دەدەن. گیرخواردنی ئەم کۆچبەرانە لە دارستانەکانی بیلاڕوسیا پاش ئەوە دێت لە ماوەی ڕابردوودا دەیان کۆچبەری کورد و عێراقی لە لیتوانیای هاوسنووری بیلاڕوسیا گیریان خواردبوو. بەهۆی مامەڵەی توندوتیژی هێزە ئەمنیەکانیشەوە ئەو کۆچبەرانە ڕووبەڕووی دۆخێکی سەختی دەروونی و زیانی جەستەییش بوونەوە. شەپۆلی بەرفراوانی کۆچی گەنجان بۆ خراپی حوکمڕانی کوردی و جیاوازی چینایەتی لە نێوان نەوە و منداڵی بەرپرسان و گەنجانی ئاسایی و نەبوونی هەلی کار و دڵنیایی ئەمنیەت و ئاسایش و داهاتوویەکی گەش و نەبوونی دادگەری دەگەڕێتەوە کە سەرجەمیان دوو حزبی دەسەڵاتدار لێی بەرپرسیارن و دەبێت وەڵامی کەسوکاری قوربانیەکانی کۆچ بدەنەوە، یان لەم هەڵبژاردنەدا گەنجان و کەسوکاری قوربانیان وەڵامی توندی ئەو دوو حزبە دەدەنەوە.